تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. بە کوێری دانیشم ڕوو لە دەرگا، دەرگایەکی کراوە بەسەر ئەڵقەڕێزی ژەنگگرتووی ساڵە داخراوەکانا. پشت لە وێنەی گەنجێتی خۆم بە قەد دیوارە خۆڵەمێشییەکەوە فززەم لە دەم نایەتە دەر تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. خۆم بە خەیاڵێکەوە سەرقاڵ کردووە کەس بە پوولێ نایکڕێ. خوم بە شتێکەوە گرتووە کاڵفامی نەبێ هیچی تری لێ شین نابێ دەست لەو ئاوریشمی خەیاڵ و خوەش هەڵناگرم تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. هەر بۆ دڵنەوایی نەورەس. ئەڵێم دەریا جوانە بۆ کات لە پێکردن پیاسەی نێو دارستانەکەم بە گاڵتەجاڕیەوە لە درەوشانەوەی ئەستێرە دوێم بەڵام هەر بە ڕاستی چاوم بەسەر تەمەوە بڵەقە بێ تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. غەمگینە یان نا ئەو گۆرانییە چ کارم پێی نییە ئەمباتە سەر کوێم ڕاستە شەقامە کێشە نییە لە هەر شوێنێ بێ لادەم گرنگ ئەوەیە لە جێ چاوەڕێ بم تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. تەکلیفی باران ناشکێنم، بە ڕۆحێکی تەنکەوە چمە ناوەڕاستی کۆڵان و بە دەم گەمەکردنەوە ختووکەی دڵۆپەکانی ئەدەم لەگەڵ باریندا بە نازێکەوە ڕاومەنێ ڕاکەم تەڕ تەڕ ڕاکەم ناوەستم چۆڕە چۆڕ ناوەستم تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. گڵۆپێ لە خۆم کزتر داگیرسێنم کتێبێ لە خۆم مەلوولتر ئەگرم بە دەستەوە. کورسیەک لە خۆم ماندووتر ڕاکێشم وەک قوتابی تەممەڵ خۆم ئەخڵافێنم وەک بازرگانی مایەپووچ داڵغە لێدەم وەک سەربازی دیل سەرکز و زەلیل دانیشم تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. سووک و ئاسان تارمایی سەوزی خەیاڵێ چەکم ئەکا و لۆژ لۆژ پشت دەکەمە دوژمن لە چاو تروکانێکا لە خوێنا ئەخوسێمەوە و هەر ئاوڕێکیش نادەمەوە بەدەم چاوەڕوانییەکی لێڵەوە بە چۆکا دێم. تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. ئەم سپێدە نوورانییە بە عەتری پژاوی سەر سنگیەوە لەگەڵ خۆیم باتەوە سەر سفرەی بۆن خۆشیەکەم بەیانی جەژن. ئەو دەمەش وەک منداڵ خیشم کردووە و لە سووچێکدا گرمۆڵە بووم تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە. ئەچمە بالکۆنە لێو تەزیوە قژ تەڕەکە، لەوێوە شەقامێکی خەوتوو تا ئەو سەری کاڵبوونەوە لە گلێنەمەوە سەرەکە. جودان ئەمشەو هەموو شتەکان وەک شێتبوونی من جودان. پێکەکەم لەسەر لێواری داڵغەیەک دانێم و ورتە ورت گۆرانی ئەڵێم تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە.